دوای تێپەڕبوونی زیاتر لە 70 ڕۆژ بەسەر داخستنی مەرزی پەروێزخان لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە. جارێکی تر ئێران مەرزی پەروێزخانی بەڕووی هەردوو کەرتی بازرگانی و گەشتیاریدا کردەوە. هیچ کارمەندێکی حکومەتی ناوەندی بەرپرسانی مەرزی پەروێزخانیش دەڵێن ئیدارەی مەرزەکە لەلایەن هەمان ئەو فەرمانبەرانەوە بەڕێوە دەبرێت کە سەر بە حکومەتی هەرێمی کوردستانن. زیاتر لە دوو مانگ و نیوە مەرجی پەرستخان داخراوە، بەڵام خۆشبەختانە ئەمڕۆ مەرجی نێودەوڵەتی پەرستخان بەڕووی گەشتیاران و بازرگانانە کرایەوە. وەکو ئێستا دەبینین جوڵەی بازرگانی لە مەرجی پەرستخان بەردەوامە. ئەڵبەتە مەرجی پەرستخان تاوەکو ئێستا لە ژێر ئیدارەی حکومەتی هەرێمی کوردستانە هیچ فەرمانبەرێکی حکومەتی عێراقی تێدا نییە و خۆشبەختانە مەرزەکە لە جوڵەی بەردەوامایە. داخستنی مەرزی پەرستخان لە ڕابردوودا بووە هۆکاری بێکاربوونی سەدان کرێکار و شۆفێر و بازرگانی گەرمیان و کوردستانی ڕۆژەڵات. کردنەوەشی بووەتە هۆکاری دڵخۆشی ئەو کرێکار و شۆفێر و بازرگانانەی هامشۆی باشوور و ڕۆژەڵاتی کوردستان دەکەن. لەخوا بەزیای بیانی مرۆ مەرزەکە کرا و ماوەیەکی زۆر ئەم خەڵکە بێکارە چ لە ڕووی ئێمە لە دیوی عێراق و ئەوانش لە دیوی ئێران خەڵکیکی زۆر بێکار بووە، بێدەرامەت بووە، ئیتر زەرەرمەندێک گەورە بووینە لە ڕووی ئابووریەوە بە تایبەت و بازرگانی گشتی وەستاوە و لەخوا بەزای بمرۆ هەموو لایە خۆشحاڵ بوو. من تقریبان 5 سەیارە بووم بارم بار کردووە. ئەوەی سەوا دەرچوومە لە دەروازەی ئێران لە دەسەی عێراقم لە گومرکا ئایتی و هەموو شتێکم تەواو کردووە، پشت بەخوا بۆ سلێمانی بارم بار کردووە و هیچ کێشەیەکمانیش نییە. بەڵێ لە ئێران وهاتین وەکو شۆفێرێک هەموو نەکە بتەینا من ئەوەی لەم سنوور منتیقی کەلارە بێت چاوەڕێی دوو مانگە چاوەڕێی قاپیی مەرزا چی ڕۆژێک خەوەری بێ مەرزە بگرێتەوە. هەموو جموجوڵی بازرگانی وچیان لە منتیقە ئەگەر ئەم مەرزە نەوێت. هەمومان پێی دڵخۆشین بە هەموو شۆفێر و بە هەموو سایقێک و بە هەموو خەڵکیش بۆ شوێنە بۆی ئیشا. ڕۆژی 16 ئۆکتۆبەر کۆماری ئیسلامی ئێران دەروازە سنووریەکانی لەگەڵ هەرێمی کوردستان داخست. ئەویش وەک سزایەک لە بەرامبەر ئەنجامدانی ڕیفراندۆمی هەرێمی کوردستان لە 25 ئەیلولی ساڵی 2007 بۆ سەربەخۆیی کوردستان. زیاتر لە 70 ڕۆژە مەرزی نێودەوڵەتی پەروێزخان بەڕووی جوڵەی بازرگانی و گەشتیاری لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە داخراوە. بەکردنەوەی دەروازەکەیش لەلایەن کۆماری ئیسلامی ئێران و هێنانی کەلوفەلی جۆراوجۆر و سەوزە و میوەی جۆراوجۆر سەرباری بوژانەوەی بازاڕەکانی گەرمیان و هەرێمی کوردستانیش بە هەزاران کرێکاریش دەکەونەوە سەرکار کە زیاتر لە 70 ڕۆژە بەهۆی داخستنی مەرزەکەوە بێکاربوونە. هەرێم جاف، کوردستان 24، مەرزی نێودەوڵەتی پەروێزخان، گەرمیان.